یا شێخ چۆنی؟ قوربانم. باش یا شێخ. مەمنونم دەستت باش. چا دەوروبەرت قەرەباڵغە وەنیە؟ لە خزمەتام لە خزمەتام قەیناکە خۆمانی. وەڵا ئیشەکمان پێتە یا شێخ پێت دەکرێ؟ لە خزمەت بفەرما. وەڵا ئیشتەکی خێرە. ئیشەڵا لە خزمەت. دوعا و دوعا و نوشتە ئەو شتانە دەکەی وەنیە تو؟ لە خزمەتام. بەڵێ. باشە یا شێخ ئێوە سەگ و پشیلەش لاق دەبڕ ئەوە دەکەن وەنیە؟ نەوەڵا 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 استغفر الله. ئەی چێوە دەکاتن یا شێخ؟ واللهی نازانم بەخوا نازانم. چۆن نازانی وتیان تۆ یەکێک لەوانەی. بە قورئان نازانم. چۆن نازانی یا شێخ؟ تۆ نوشتە و دوعا ناکەی؟ نا. بابە تازە گوتت دەکەم بۆ دەگەڕێوە جوان نییە. کابرایەکی خۆت ناو ناو دەخۆنایە شێخ تازە گوتت جوان نییە قسەی ناڕاست بکەی وایە نا؟ نا نا ئەز قسەت بۆ بکەم یا قسەت بۆ بکەم ڕاستت گەرە یا درۆ؟ وەڵا ئەمە لە دوو ڕاستی دەگەڕێ. وەڵا من قورئان نەوێ حیچ ناکەم غەیری قورئان نەوێ حیچ. ئێم تازە پێم گۆتی نوشتە و شت دەکەی گۆتی ئا دەنکەت هەیە. نا ئاخ بابە قورئان بە قورئان ئەی بە قورئانیش بە قورئانیش نوشتە حەڵاڵە. نا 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 من قورئان ئەخوێنم بە قورئان ئەو ئینسانە نەخۆشیە شتێکی بێ یا دوعای خێری بۆ کەم یا ئەیخوێنم پێوە بەس هەر ئەوە. باشە یا شێخ ئەتو ڕێی چیە لەسەر ئەو شێخ و مەلا و ئەو کەسانەی جادوو دەکەن لاقی سەگ و پشیلە دەبڕنەوە؟ وە قورئانێ دەسم نیاگەبانی پێیان بزانم ئەیاندەمەوە دەسی حکومەت و. بۆ حکومەت دەیانگرێ؟ ئیتر بیانگرێ یان نانگرێ ئێژم خۆ من قسەکە یەکەم. تۆ وەکو کابرایەک دەڵێی کە شێخی و بە قورئان ئەوە دەوێ ئێمە سزای چیە لە بەڵێ. دین ئەو نەوعانە کە ئەو ئاژەڵە بێ زمانانە دەگرن و دەکو پاچ. گوناحە گوناح لەتی خوای لێ بێ دوو لە ڕووی جەناب. قەی ناکەنە بە هەرکی قەتل ئەوە عیسابە. ئەڵێم هەرکی ئەوانە ئەکا هەرکی ئەوانە ئەکات هەر کەسێ ئەوانە ئەکا نەعلەتی خوای لێ بێ. باشە گو لە ناو ئەو شتانەدان قەت فتواتان دایە قەت ئەوەتان کردیە بڵێن ئەوە جەریمەیە بە خەڵک بڵێن پەیامت چیە لەو خەڵک؟ وەڵاهی ئێمە خۆمان ئەزانین جەریمەیە و لە خۆ خوا چ پیاو کوژی و چ ئەوە بکەیت باشە قەت هیچ فەرقێکی نییە. قەت خوتبە شتەکت دایە ئەتو مەلا و شتی وەنیە؟ من مەلام بەس خۆ من خوتبە شتم نەداگە تێگەی من خۆم پێشمەرگەم. پێشمەرگەشی؟ بەڵێ پێشمەرگەم. ها بەڵێ. بەڵێ بەڵێ. ئێ بەس وتیان ئەتو نوشتە و جادوو دەکەی یا شێخ؟ بەخ وەڵا من هەر ئەوەکەم وا پێ دێژم درۆ ناکەم بەخوا. ئێ قەی ناکە نا بەس خۆ بۆ ژن و پیاو دەکەی؟ چۆن؟ بۆ ژن و پیاو دەکەی؟ وەڵای من ئۆنە ناکەم یەکێ ناسراوێ قەومێ لێی بقۆمێ مشکیلەی بوێ پرسیاری بوێ من ئەوانە ئەکەم ئەنە من شتی پیس ناکەم دوو لە ڕووی جەناب. داخوازی خەڵک چیە یا شێخ لەسەر ئەو نوشتە و شتانە؟ وەڵا ئیتر زۆرتر خەڵک بێتاقەتە بێتاقەت. لە چ بێتاقەت؟ نوشتەی چ دەکەن؟ یانی بێتاقەتە بێتاقەت ئێژێ دەروونم ڕەحەت نییە دەروونم خۆش نییە دڵم خۆش نییە ئەو زۆرتر خەڵک ئەوەسانێ بەخوا زۆرتر فرەتر بەخوای وا هەیە دە سارێ هەیە دە خانگی هەیە ئێژێ مامۆستا مرتاح نییەم دڵم خۆش نییە بێتاقەتم ئاو. ئێوە بە قورئان یانی هێمنی دەکەنەوە؟ ئەی منیش دوو هینێژم ئێژم لا اله الا انت سبحانک انی کنت من الظالمین برحمتک یا ارحم الراحمین ئەڵێم ئەوە زۆر بخوێنە رب انی مسنی الضر وانت ارحم الراحمین ئەو دوانە ئەو دوانە زۆر بخوێنیت رەفع ئەوێ افغیر دین اللە یبغون وله اسلم من فی السماوات والارض طوعا وکرها والیه ترجعون ئەوچە بۆ هۆڵ و خەوف ئەڵێم بیخوێنە فرە ئەمانتە نەزانی دوو کەلیمە یا حافیز و یا سەلام یا حافیز و یا سەلام یا حافیز و یا سەلام من خۆم بێتاقەتم زۆرتر ئەوە ئەخوێنم ڕاستی. من ئەزانم یانی خەڵکانێک زۆر یانی ڕەنگی گوێ لە قورئان بێ هێمن بتەوە بەڵام مامۆستا یەکێک مشکلەی گەورەی هەبی ئایا بە قورئان چارەسەر دەبێتن یانی وەک پرسیارە. وەڵای تر هەر هەیە بەس ئەوێ جێ لێ هەیە بێ ناوێ. مەسەلەن. هەیە هەیە ئەوێ ناوێ بەس ئەوانەی وەزواسن و شەیات نەفس وەزواسی لە بە هیچ چاک ناوێ بەخوا وەز هەمزەی شەیاتینی ڕێ ناوی دڵی ئینسان بەخوا بە هیچ باش ناوێ مەگەر حەبەکەی خۆی بەیانی بۆ ئێوارە هەڵسیوتەوە. حەبی چ؟ ئەرە حەبی هەیە وەکو دکتۆر ئەفرام و ئەمانە ئەیان دەنێ ئیتر خواردوو بەیانی سەعات نۆ خەو پیاکەوێ تا ئێوارە. یا شێخە تو بە خۆت کە نەخۆش دەکەوی بە نوشتە و ئایەتی قورئان چا دەبی یان ئەوە دەچێ دکتۆر؟ وەڵا ئیتر هەیە و ئەوە باشەوێ بە چ؟ هەیە و دین هەیە ئەو حەبە نا ئەو حەبە باش نایە بەس بەرەو دین نا بڕۆی نا ئێستا باشەوێ تو بۆ دیش. خۆت بۆ خۆت نەخۆش دەکەوی عەمەلیات دەکرێ قەت نەچوی بۆ دکتۆر؟ چۆن ئەڵغام لێ داگم سێ مانگ و 18 ڕۆژە دکتۆر و. نا نا مەسەلەن لە کڕۆنەی لە ئەوەی بە دوعا چا دەبی بە نوشتە چا دەبی بۆ خۆت ئەتو لۆ خەڵک دەکەی بە خۆت لۆ خۆت لۆ خۆت. لە خوا بیوەزان نەخۆش نەکەوتکم وەختێ نەخۆشم تاوتێ مێشتی تر ژەخۆم. بەڵێ؟ تا تاولەرزم بێ شتی تر ژەخۆم مازە خۆم دۆ ئەخۆم. یانی ناچێ دکتۆر؟ وەختێ. ناچێ دکتۆر؟ کەم نەوەڵا نەڕی نەوەڵا کەم ڕی نەوەڵا نەڕی. یانی بۆ بۆ هیچ شتێک ناچی بۆ دکتۆر؟ بۆ قاشم نوێن ئەڕۆم بۆ دکتۆری سێشە نەوەڵا نە نەوەڵا. باشە دی ڕات چیە لەسەر ئەو مەلا و شێخانەی کە نوشتە دەکەن و یانی تەشقەڵە بە ژن دەکەن و پارەی زۆر وەردەگرن و بێ ئەخلاقی نییە یا شێخ؟ بەڵە وەڵا بەڵە وەڵا. هەندەکان تەشقەلە بە ژن دەکەن و بۆ فرتفێر و وەنیە؟ با ڕاستەکەی. تۆ چ چ خەبەرت هەیە لەسەریان یا شێخ؟ تۆ لە ناو خەڵکیە تۆ ئێوە ئەوانە سومعەی دیندارەکان ناشیرن دەکەن لەبەر ئەوەی بە ناوی یعنی یعنی ئەنگۆ چ دەکەن؟ خۆ ملحیدەک ئەوە ئەوە ئەوانەی دەیکەن ملحیدەکان نین، ئەوانن کە بە ناوی دینەوە و بە ئایەتی قورئانەوە و لە تەک ئاینەوە ئەو تاوانە ئەو کارە قێزەوەنەی دەکەن. یعنی ئەنگۆ کو بەرەنگاریان دەبنەوە لە بەرامبەر ئەوەی کەوانە ئاینی ئیسلام وا بەکاردێنین لۆ زەوقی سکسی خۆیان لۆ پارە لۆ فریودانی خەڵک. استغفر اللە خراپ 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 خراپ. باشە یا شێخ سوپاست دەکەم زۆر سوپاس. لە خزمەتم. چاوی منی سەرچاو سەرچاو. لە خزمەتم.